لەبەرەوە ویلسۆن بە دەقا و دەقاویش هەر لەو کتێبەی خۆیان دیسان باسە کاتەوە ئەڵێ هەر لەو کتێبەی کە باسم کرد لە لاپەڕە 134 ئەم جارە ئەڵێ شێخ پیاوێکی زۆر بەتەماع بوو، پیاوێکی زۆر لێزانیش بوو، ناسراوە بەوەی کە زۆر زوو تووڕابێ، زۆر ئینفعالیە، هەر وەختێ تووڕە بوو ئینفعالی بوو زۆر وەحشیانە دەسەوە شێنێ. من بەڕاستی مێجەرسۆن قەناعەتی پێکردم کە ئەو زۆر بە دید و تێڕوانینێکە و وردەوە ڕوانی بوویە شێخ ئەیوت شێخ تەسەڕوفەکانی جاری وا هەیە لە ئیرادەی خۆی دەرەچن. ئەمە طبعاً زۆریان ئینگلیزەکان بە شێوەیەکی گشتی هەروەکو هەموو ڕۆژ ئاوایەک ئەمە طەبعیانە نەیان گۆڕیوە. هەموو ڕۆژ ئاوایەک ئەمریکایەکان ئەگەر ئێستا بیانەوێ مەدحی جێژ و حۆلێک بکەن بە دەردی هەولێرە لە گەمبۆڵێک بکەن، گەمبۆڵێک دێنە پێشەوە لێمانەکەن بە فەیلسوفێکی گەورە، بە لێزانێک، بە عالمێکی مهم، بلیمەتێک، سیاسەتمەدارێک، کەچی بالمقابل سیاسەتمەدارێک پیاوێکی ڕەشید و عاقڵی ئێمە کە بەرهەڵستی سیاسەتی ئەوانەکە لێمانەکەن بە گاوان و شوانێکی ئەو شارباژێڕە کە ڕەش و سپیلێک جاناکاتەوە. ئەوانیش لەو سەردەمە هەروە بوون کە سەیریانە کرد شێخ بربەستێکە لە ڕێی مەساڵحی ئەوانە. شێخ بەردێکە بۆ بناغی دەوڵەتێکی کوردی، طموحاتی میلەتی خۆی هەڵگرتووە، شخصیەتێکی بە قووەتی کاریزمی هەیە، کاریگەری لەسەر هەموو دەوروبەری خۆی هەیە. ئەوانە یانویست تێکی بشکێنن، ئەیانویست دایمە لە تەقریرەکانیان کە بەرزیەکانەوە بۆ چەرشل وای لێ بکەن ڕەشبین بێ بەرامبەر بە کورد و بەرامبەر بە شێخ. بۆیە ئەمە نەک هەر قسەی وەلسونە، قسەیەکێکی تریان دێنمەوە کە ناوی ناوی GML لیسە، هەروترە سەید لی، مستەر لی. ئەمیش زابطێکی سیاسی بوو. ئەو زابطەیە کە لە هەڵەبجە محاسەرە کرا ماوەیەکی زۆر، وەختێک کە کوردەکانی سەر بە شێخ لە مانگی سێە ڕاپەڕینێکیان کرد هەموو بەرامبەر بەوان ڕاپەڕین و ئەویان محاسەرە کرد لە هەموو لایەکەوە. ئەو ئەڵێ سومعەی شێخ زۆر وێرانە، زۆر خراپە، شێخ بۆ خۆی زۆر لێزانە، بە دردی هەر سلێمانیەڵێ زۆر زۆڵە، یعنی زۆر بیژیە بەکو هەولێری ژەڵێ، ینی ئەو مەبەستی ئەوەیە، زۆر مەکربازە، زۆر بە فاکوفیکە. ئەم ڕەفتارانەی هەموو کەسێک ئەزانێ، بەڵام زۆر لە بەدبەختی ئێمەیە متمانەیەکی زۆری پێکراوە، بوارێکی تەواوی بۆ کراوەتەوە بە کەیفی خۆی هەڵس و کەوتکە، بە کەیفی خۆی پارە وەرگێ، بە کەیفی خۆشی سەرفیکە. ئەمانە ژوایان لێ کردووە طموحی شێ مەحموود زۆر لەو حەدە گەورەتر بێ کە معقولە. بەڕاستی ئەوە ئەزانێت کە خۆی بووە بە خاوەنی دەسەڵات و هێز و سەروەت و سامان. ئەمەش لە کتێبێکی خۆیەتی هی ئەو ئەفسەرە بە ناوی 2 years in South کوردستان، 2 ساڵ لە باشووری کوردستانە. ئەمەش لە لاپەڕە 253 و 254 خۆیان کە بە ئینگلیزی نووسیوێتی. دیسان مەسئولێکی تر کە ناوی ئیدمۆنزە، ئەمە یەکێکە لەوانە کە شێخیشی بینیوە. دیسان باس لەوە ئەکاتەوە کە ئەڵێ شێخ هەموو شارەکەی تۆقاندووە. لە سەردەمی عوسمانیەکانە عیسابەیەکی بەدەورەوە بوو، کۆمەڵێت چەتە و ڕێگری بەدەستەوە بوو، خۆشی خۆی کردبوو بە حاکمی ڕەسمی، سنوورێکی بۆ دەسەڵاتی خۆی دیاری نەکردبوو. ئەمیش لە کتێبێکی یانووسیوێتی، ئەویش کتێبەکەی ئینگلیزە ناوی کوردیش تورکیش ئەند عەرەب لاپەڕە سی. مێجەرسۆن بۆ خۆشی دژی ئەو قسە ئەکاتەوە، هەروەها دژی کوردیش ئەم جارە. تەمان مێجەرسۆن باسم کردبوو کە لە ئێرانیش لەگەڵ فارسەکانە زۆر بە مەکروب فێڵباز بوو، شت زۆر فێر بوو لە هەندستانیشەوە هاتبوو، ماوەیەکی زۆر بوو، تەجروبەیەکی زۆر گەورەی هەبوو. مێجەرسۆنیش دیسان لەو کتێبی کوردیش ناشنال موڤمنت مجلدی دووهەم لاپەڕە 486 ئەویش دیسان بە هەمان شێوە زۆر دژی شێ مەحموود قسە ئەکاتەوە. ئەڵێ خەڵکانێکی زۆریش مەزبەتەیان کردوتەوە، یعنی عریزەیان ئیمزا کردووە دژی شێخ کە نایانەوێت لەگەڵ شێخا بژین، نایانەوێت لەژێر ڕکێفی شێخا بن. بە هەر حاڵ ئەوان بە شێوەیەکی گشتی ئاوا باز لە شێخەکەنەوە. طبعاً ئێمە کە دەینە سەر ئەو کەسانەی نزیکن لە شێخ، لەسەر ئەو قاعیدەی خۆمانەوە کە هەموو جارە گەڵین
صفەتی شتێک بزانە وەسفەکەی وەرگرە لە پیاوی ڕاستگۆشەوە نەقلیکە. ئێمە ناتوانین بڵین صفەتی شێخ بەو وەسفەی ئینگلیزەکان کە کافر و درۆزنن نەقلێکەنەوە بۆمان قسەکانی شێخ هەمووی وەسفی شێخ بەو شێوەی ئینگلیزەی کار ڕاستە، چونکە ئێمە کە دێنەوە سەر ئەو کەسانەی کە لەگەڵ شێخا خۆی بوون وەسفیەکەنەوە بە پێچەوانەی ئەو وەسفانەوە باسیەکەنەوە، چونکە ئەوان دوژمنی بوون بەڕاستی، بەڵام مەزدەرە کوردیەکان زۆر بە شێوەیەکی محتەرەم باسیەکەنەوە، چونکە کەس گومانی لەوە نیە کە لە ساڵی 1970 بەدواوە شێخ لەوەی کە کوڕەزای شێخ مارفی نۆدێ، شێخ مارفی نۆدێ بە ڕەحمەت بێ خۆتەمەن معروفە شێخێکی گەورەی و لە سەیوان دەفن کراوە نەک لە مزگەوتی گەورە، ساڵی 1953 لەدایک بۆ ساڵی 1933 بە ڕەحمەت بێ کۆچی دوایی کردووە. باوکی کاگ ئەحمەدی شێخە ئەوانەی کە عەرەبی فێربوون لە فەقێتی کوڕاسەیەکی بچووکێ ناوی فەرهەنگی ئەحمەدیە، قاموسی عەرەبی کوردیە کە ئەو دایناوە بە ڕەحمەت بێ بۆ کاگ ئەحمەدی شێخ ڕەحمەتی خۆیان لێبێ. هەروە شێخ سەعید باوکی شێ مەحموو کە بە ڕەحمەت بێ ئەویش معروفە هەمومان باسمان کرد کە لە ساڵی 1970 لە مۆسڵ لە تەمەنی 80 ساڵیە بە بەرد کوژرا کە ئەوش پیلانێک بوو ئەو کاتە دەبریان کردبوو بە فاکوفیشی طلعت پاشا و جەمال پاشا و ئەنوەر پاشا هاتبوونە پێشەوە بۆی نفوزی ئەو شێخانە هەمووی کەم کەنەوە بە تایبەتی شێخ سەعید کە کارتێکردنێکی گەورەی لەسەر خودی سوڵتان عەبدولحەمید هەبوو، ئەو کاتە لە سەردەمی زەکی پاشایە کە والی مۆسڵ بوو، ئەو بە ڕەحمەت بێ کوژرا کە کوژراش کارتێکردنێکی غایە دەرەجە گەورەی لە کوردستانە دروست کرد، چونکە خانەوادەی ساداتی بەرزنجی ڕاستە لەگەڵ هەمەوەنەکانە ئیختلافاتیان هەبوو یا لەگەڵ هەندێک جاف، بەڵام لە کوشتنی شێخ سەعیدی حەفید لە مۆسڵ هەمەوەندەکان هەمویان حریستر بوون لەسەر ئیستیقبالی مەیتەکەی و چوون بەدەم خوێنەکە و مزاهرەکردن هەتا مۆسڵ بۆ بە دوای ئەوە کە خوێنی بسنەوە تۆڵەی بسنەوە شتێکی زۆر گەورە بوو. طبعا لە کاتی خۆشی هەندێکیمان لێ باس کرد. شێ مەحموود جگە لەمەش پلەپایەکی علمی خۆی هەبوو، سەرۆت و سامانێکی زۆریشیان هەبوو، باسی ئەوم کرد لە سەردەمی شێخ سەعیدا چۆن شتیان زۆر کەوتی بە بەردەست و هەندێکیشیان طبعا لە خەڵکی داڕنی بوو بۆ خۆیان بەو دەسەڵاتی کە سوڵتان عەبدولحەمید دابوونێ. بەڵام ئەمانە هەمووی لە شخصیەتی ئەو کەم ناکاتەوە لەگەڵ ئەو ڕخنانەکە لێگیرێ، چکە بە تەبیعەتی حاڵ ئینسانە گەرهات و بەرزتر بوو دەرکەوت و سەرکەوت عیب و عاری زۆرتر دەرەکەوێ وەکلەوە هەروەکو کەسێک فیزیکی بیخەیتە سەر مینبەرێک عیب و عاری زۆرتر دەرەکەوێ، هەموو لەشی دیارە و کاتە وەکلەوەی مەئمومێکە لە ناو خەڵکە. شێخیش کە جگە لەم سیفەتانەی پیاوێکی ئازا بوو، خۆی لە شەڕەکانە بوو، پیاوێکی بە حەزم و جددی بوو، بە حەماس بوو. ئەو سەردەمە ئەو وەکو قائیدێکی تاریخی بێ منافس لەو سەردەمەیە هەبوو. زۆر لە مەصدەرەکانی شەروەها باس لەوەوە ئەکەن جگە نەک هەرهینی کوردی یا تورکی، هەروەها هەندێک لە خاوەن ئینسافەکانی ئینگلیزیش باس لەوەکەن هەروەکوتم مێجەر نۆئیل کە باسی ئەوەکە. دوایەوە شخصیەتی شێ مەحموود لەسەر مستەوای عێراق و عەرەب و تورک و فارس معروف بوو، چونکە ئەو بە 2000 چەکدارەوە لە شوعەیبە لە مانگی 1950 بۆ خۆی چوو بوو بۆ شەڕدژی ئینگلیز لە باشووری عێراق. فەرماندەیەکی جەنگاوەریش بوو لە ناو شەڕا بڵین، بۆ خۆی سەرپەرشتی شەڕەکانیشیە کرد. لەبەرەو کارتێکردنێکی گەورەی هەبوو بە تەکید، یعنی شخصیەتێ بوو ناشێ ئێمە ئەو قسانی کە ئینگلیز بەرامبەریەکە هەر ئەوانە قبول بکەین هەموو لایەکی لێ بکۆڵینەوە شتێکی باشە بەوەی نەوەی نوێ ئیسیفادە لەوە بکە، خاستەن ئێمە لە خوێندنی ئەم شخصیەتانەیە هەمووی ئەمانەوە بەراوردی بکەینەوە بەو شخصیەتانەی لە فترەی عەلەمانیەتی کوردیا پەیابوون، ئیدریس بەرزانی، مەسعود بەرزانی، جەلال تاڵەبانی، عەبدوڕەحمانی قاسملۆ، سەعیدی شەرەفکەندی، عەبدوڵڵا ئۆجەلان، ئەمانەی کە دەرکەوتون هەموو بیان چێشینەوە یا بەراوردیان بکەینەوە لەگەڵ شێخ مەحموود و شێخ عەبدولسەلامی بەرزانی و شێخ ئیبراهیم پاشای میلی و شێخ سەعیدی پیران و شێخ سەعیدی نەورەسی کەمتر طبعا ئەویان وەکو فکر زیاتر، یان سمایل خانی سمکۆ شوکاک، سمایل خانی شوکاک، هەروەها بە عەبدوڕەزاق پاشا یا عەبدولقادر
بەدرخان یا خودی بەدرخان شێخ عوبەیدوڵڵای نێهری یا ئەم بەڕێزانە و عەبدوڕەحمان پاشای بابان یا ئەم بەڕێزانەی ترکە هەمیشە ناویانە بین و باسییانەکەینەوە بۆ ئێمە تەبعاً شخصیەتەکان مهمە دراسەیان بکەین و بزانین کەلێن و کونی ئەمان ئێستا لەکوایە خەلەلەکانیان لەکوێیە چی ئەوانی داڕشت بوو ئەو شخصیەتە بە قووەتە لەناو میلەتە بۆ میکانیزمیە بێتە پێشەوە لەناو ئەمانیشە هەندێک گەندەڵی دەرکەوێت لە خۆیان لە ئیدارەیان لە حیزبیان لە دەوروبەریان ئەوە خۆی تەواان شتێکی مهمە. ڕەفیق حلمی هەروەکوتم کە پاکی زەخانی کچەزایی بە مامۆستای کوردایەتی ئەزانێت تەبعاً و شکیشیتیانێکە یەکێکە لە کادرانی پێشکەوتوی کوردایەتی لەو سەردەمی سەرەتای چەرخی 19 یان 20 بڵێن شکیتیانیە کە کارتێکردنێکی گەورەی هەبوو بەڵام زۆر گەورەش نەبوو لەسەر مستەوای ئەوە کە سیاسەتێکی گەورەی لێ دروست ببێ. ڕەفیق حلمی وەکوتم ڕەخنەیەک ئەگرێ لە شێخ ڕەخناگرێ لە شێخ بەڵام ئیجابیاتێکی زۆریشی باسەکە ئیجابەتی خۆی هی ئیدارەکەی چونکە گومانی تیانە لەوەی کە شێخ توانی کاریگەریەکی گەورەی هەبێت نەک لەسەر ئەو ئەترافانەی خۆی بۆ کوردستانی ئەو دیویش ئەوە شتێکی زۆر گەورەیە بەڕاستی برایان ئەوەش دیسانێکێکە لەو نقطانەی دایمە باسیەکەمەوە من کە یەکێک لە دۆڕاندنی ئێمە وەکو کورد لە سەردەمی عەلەمانیەتی کوردیە سنوورەکەیە ئێمە سنوورەکەمان دۆڕاندووە یعنی وەختێک شێخ مەحموود هێرشی کردە سەر ئینگلیزەکان سلەیمانی گرت 3 ڕۆژی پێ نەچوو مەحموودخانی دزڵی لە 25 مەحموودخانی دزڵی گەیشتە سلەیمانی بۆ هاری کاریکردنی لەبەرەوەی تر لە 23 مانگ 23 ڕۆژ دوای ئەوە هێزێکی بەقووەت هەموو هێرشیان کردە سەر ئینگلیز. ئەمە زۆر شتێکی گەورەیە برانی بەڕێزم یعنی کاتێک کە شخصیەتێکی وەکو مەحموودخانی دزڵی طبعاً ئەو کاتە مەحموودخان سەرۆکی هەموو هەوراماناتی ئەم دیو ئەو دیو بوو کاریگەریەکی گەورەی هەبوو ئەو کە هات بە دەنگ شێخەوە پێشتریش باسم کردوتم لە دانیشتنەکەی سلەیمانیە 40 کەس بۆ 63 کەس بە ڕیوایەتی دووهەم 63 کەس لە سەرانی کوردی ئەم دیو ئەو دیو هی ڕۆژهەڵاتی کوردستان و ئێستای باشوور هەموو کۆبوو بوونەوە ئەو کاتە ئینگلیزەکان حەزیان بەو کۆبوونەوە نەکرد کەوا خەڵچێک لەو دیوەوە بێنە ئەم دیو ئێستا پێڵێن ئەم دیوە و دیو کاتە هەمووی هەریەک بوون ئەمە کاریگەریەکی گەورەی هەبوو تەبان چونکە دوایی ژەزانین کە اسماعیل خانی شوکاک سمکۆ کە دێتە سلێمانی ئیستیقبالێکی وا گەورەی بۆکەن لایق بێ بە شخصیەتێکی گەورەی وە ئەمانە هەمویان پەیوەندیان بە یەکترەوە بوو یەکێ لەو دۆڕاندنەی لە سەردەمی عەلەمانیەتی کوردیا دۆڕاندومانە لە ماوەی ئەم 40 ساڵەیە لە تەسبیتکردنی سنوورەکانی عێراق ئێران تورکیا عێراق ئێرانە هەروەها عێراق و تورکیا سووریا ئەم حدودی ئەم چوارانە کە بە کوردستانی ئێمان هەموو ئاوا لەتلەت کردووە ئەم کوردە خۆی بەشدار بووە لە پاراستنی ئەم حدودە زۆڵەیە ئەمەیە کە دایمە ئەیڵێن و بۆچی لە ناو پەتانە پەتان ئەبوون بە حاکم لە کابول ئەبوون بە حاکم لە ئیسلاماباد لە دوای 1947ەوە لیاقەت خان بۆ نمونە حاکمی دووهەمی پاکستان یا مەحموود خان ئەمانە پەتانیش بوو نەبوون بە ڕئیس جمهور لێرە ڕئیس جمهوریش بوون لە ئەفغانستان لە سەردەمی داود خان یا ئامان الله خان یان لە سەردەمی زاهر شا یا لە سەردەمی چوار حکومەتەکەی کۆمۆنیستەکان نەجیب بۆ نمونە نەجیب خۆی یەکێکە لەوان یان بابرا کارمل بە هەر حاڵی هەر یەکێک لەوان لە سەردەمانی ئەوان یان هی طالیبان هەمویان ئەبوونەوە بە حاکم لەو دوو وڵاتە بەڵام لە هەمان کاتە نان هێشتووە سنووری ئێران پاکستان یا سنووری پاکستان ئەفغانستان خۆی بگرێ لە ناو بەلوچ و پەتانەکان ئەمە یەکێکە لەو گلەیانەی کە ئەکرێ لە عەلەمانیەتی کوردی ئەمە تەمان خاڵێکی گەورەیە بە هەر حاڵ بگەڕێنەوە بۆ لای ڕەفیق حلمی کە باسەکە ئەڵە شەعبیەتی شێخ زۆر شەعبیەتێکی گەورە بوو بە هیچ شێوە مناقەشەی ناکرێ و ئەو وەختێک کە نامەی نارد بۆ ئەو کەسانێک کە بێن بۆ ئەو کۆنگرە نیشتیمانیە تەوانە وای ناوانێ
ئەمە ڕیواەتی ئەوی شەکاڵێ 62 کەس لە زەعیمەکانی کورد هاتن بە دەنگ شێخەوە و ئەو مؤتەمەرەیان لە سلێمانی بەست. طبعا ئێمە ڕەفیق حلمیشمان پێ سادقترە وەک لە ئینگلیزەکان لە باسکردنی شێخ و کۆنگرەکە و ئیدارەکەی شێخی شام، نەک لەبەرەوەی کوردین، لەبەرەوەی ئەوان فعلەن ئەو نزیکترە لێیانەوە. ئەڵێ ئەو کەسانش کە معارضی شێخ وەستا بوون و کەم بوون، هەندێکی جاف یان هەندێکی پشدەر. ئەمە طبعا هەر شاهیدی ئەو نییە، شاهیدی بەرزنجی هەروەها یا ڕۆژبەیانی لە کتێبەکە یا شەمزینی هەروەها هەورامی، ناوی هەمویان ئێستا طبعا ناتوانم هەمووی هەربێنمەوە، جەلالتەقی، ئەمانە هەر یەکێک لەمانە کە باس لە شێخەکەنەوە بە تەکید هەمویان بەو گەورەیە بەو مەزنیە ئاوا باسی لێواکەنەوە. بە هەر حاڵ بە شێوەیەکی گشتی ئەوانەی کە باسی شێخەکەن و ئێمەش پێمان وایە کە شێخ بەڕاستی زەعیمێکی گەورەی ئیسلامی، نیشتیمان پەروەر، کورد پەروەر، بەهێز، بەدەسەڵات، توانی لەو ناوچە بچووکەیە بە جۆغرافیەیەکی کەم کە دەسەڵاتی بەسەریا هەبوو بەڵام بە ئیرادەیەکی سربەخۆ عەلەمی کوردستان هەڵکا. عەلەم هەڵکردنەکەی یەکەمی مهمترە لە عەلەم هەڵکردنی دووهەمی. عەلەم هەڵکردنی یەکەمی ئیرادەی خۆیەتی، دوای شکاندنی ئینگلیزە، دوای هێرشکردنە سەریانە، بەڵام دوایی تر کە حکومەتی دووهەم تەشکیلەکاتەوە و جەلال تاڵەبانی یادیەکاتەوە لە سلێمانی و پێی خۆشەوەڵێ پولیان چاپ کردووە لەو سەردەمەیە و ڕۆژنامە دەرکراوە، بەڵێ بەڵامەوەیان دوای ڕێکەوتنە لەگەڵ ئینگلیز، دوای نەفیکردنەکەی و حکومدان و دوای شەڕی دەربەندی بازیانە. مهم ئێمە باسمان لە حکومەتی یەکەمیەتی، حکومەتی یەکەمێتی کە بەو شێوە بەقووەتە. بە هەر حاڵ یەکێک لەو خاڵانەی تر کە ئەشێ بڵێن شێخ ئەبوایە زیاتر وزەی لایەنگرانی بەگەڕخە، خەڵکیی زۆر کە ئاواتە ئیدیان کرد ئەبوایە بەگەڕی خابەڵام بەداخەوە دیدی شێخ دیدێکی کورد بینانەتر بوو لە مەسەر حتا لە مەسلەی بەگەڕخستنی وزە کوردیەکە، هەروەها لە دەوروبەری خۆی لەوانەیە وەکو شخصیەتێکی ئینفعالی چیە، خەڵکی چیا عادەتەن ئینفعالین لە ڕووی علم النەفسەوە، لەوانەیە زۆرتر سقەی بە خزمەکانی خۆی بووبن لە دەوروبەری خۆی هەمووی داناون و ئەوانەی تری دوور خستونەتەوە یان کەم لی نزیک بوونەتەوە و متمانەی زۆرتر بەوانەی دەوروبەری کردووە. ئەمەیە کە خستبنی هەندێک هەڵەوە شەڕێکی بەردەوام لەگەڵ ئینگلیز، شەڕێکی وها لەگەڵ ئینگلیز و سڵحکردن و داوەتکردنیان بۆ احتیلالی کوردستان و لە ماوەی دوسێ مانگ نەبە لێک ڕاست بنەوە و دوای 2 هەفتە لەگەڵ تورکیا پەیوەندی ببەستێتەوە لەگەڵ عەلی شەفیق و داوەتیان کات و ئەم وەزعە ناجۆرەی کە ئەبێت لەگەڵ سەوابیتی مەبدە ناگونجێ. ئینسانە بێ مەبدەیەک بیر و باوەڕێک کە هەیبوو دیدی سیاسی لەسەر فکرێکی سیاسی کە دامەزرا بوو، لەسەر فکرێکی فەلسەفی کە دامەزرا بوو، پێویستە لای ببن بە عەقائید، لای ببن بە ثەوابت، پارێزگاری لێ بکا بۆی لەسەر ئەساسی ئەو دروستی کە دۆستایەتی و دوژمنایەتی کە ئێمە لە ئیسلامە پێڵین ئەلوەلاء وەلبەراء، لەسەر ئەساسی ئەم عەقیدەیە دروست بکە، نەک لەسەر ئەساسی بەرژەوەندێکی سیاسی.